لەم تەوەرەدا باس لە میوەخۆری ئەکەین، ئایا دەکرێت کەسێک تەنها پشت بە میوە ببەستێت؟ ئەو مادە کانزای و ڤیتامین و هەروەها پڕۆتیناتانە تەنها لە میوەیا دەستی بکەوێت؟ بۆ ئەم مەبەستە و گفتوگۆی زیاتر بە میوانداری کاک ناسر عومەر وەرگێڕ و هەروەها شارەزا لە سیستمی لەشساغی تەندروستی بەخێربێی. سپاس بۆ ئامادەبوونت. کاک ناسر ئێمە ڕقخۆریمان بیستووە بەشێک ئەڵێن تەنها پشت بە گۆشت دەبەستین بەڵام ئایا میوەخۆری چییە؟ سپاس بۆ بانگێشتنە جارێ بەر لە هەموو شتێک هیوادارم بتوانین دەم و دوویەکی تۆزە دۆستان و خۆماڵیانە و بەسوود بکەین. سیستمی خۆراکی لە چوارچێوەی سیستمی لەشساغی سروشتیدا من قساکەم کە خواردنەکان پۆلێن دەکرێن سیستمەکان پۆلێن دەکرێن بە چوار سیستم یەکیان ئەوەیە کە ڕێکخۆریە یەکیان ڕووەک خۆریە یەکیان زیندە خۆریا کاڵ ڕووەک خۆریە یەکیان میوە خۆریە یعنی میوە خۆری level ی هەرە بەرزی سیستمە خۆراکیەکانە ئێست مخابن ئێستێمە پێمان وایە میوەکان تەنها بۆ خۆشی دەخورێن یا بۆ کات بەسەربردن یا بۆ وەکو شەوچەرە یا لە کاتێکا مە حەزم لە میوەیەک لە خۆشیەک لە شتێکی شیرینە خۆشەوە ئەخۆم بەڵام ئێمە دەبێت میوە وەکو خۆراکی سەرەکی خۆمان لەبەرچاو بگرین ئێمە ناکرێن میوەکان بە خۆراکی دەرەجە دوو سێ حسێب بکەین خابنسێ زۆر کەس لە لای ئێمە کە باس لە میوە دەکەن شەکری میوەکان بە ژەهر لە قەڵەم ئەدەن کە ئەمە یەکێک لە لە کارەساتەکانە لە بواری سیستمی خۆراکیدا چونکە میوەکان ئەوەڵەن لە مەتبەقی ئیلاهیدا هەرس بوون ئامادە بوون من بۆیڵم هەرس بوونی خۆش هەرزن یعنی پێش هەرس بوون تۆرەوەندەت لەسەرە لە ناو دەمتدا بیجوی بیکەوە گردێتەوە چی پێویستی خۆراکی لەشی تۆی لە ناو میوەکاندا هەیە؟ بەڵێ هەر لەسەر ئەو جۆرە شەکرە کە دەوترا ئەو جۆرە شەکرانەی کە لە میوەکاندا هەیە بە ژەهری سپی ناو ناسێندراوە کەواتە چەند جۆر شەکر خۆی لە میوەکاندا بوونی هەیە؟ ئەڵبەتە بە ئەوە لەبەرچاو بگرین بە شەکری سپی بە ژەهری سپی ناسێندراوە بەڵام ئەوانەی ئێستێ باسی لێکە ناتمە سەر کام سیستمە باس لەوە کە شەکری میوە خراپە بەڵام میوەکان ئەو شەکرە هەرە ئەساسیان تیا کە بۆ لەشی ئێمە پێویستە ئەڵبەتە فرکتۆزی تیا بەشێک لە گلوکۆزی تیا بەڵام کارلێکردنی ئەوەی فرکتۆز لە ناو لەشا زوو ببێت بە گلوکۆز زۆر ئاسان دروست بێت وەکو ئەرزم کردی پێشتر ئەسەن پێشتر هەرس بووە لە ناو لەشی ئێمەدا کارێکی ئێجگار زۆر کەمی دەوێت بۆ ئەوەی لەش هەڵیمژێ و بیکاتەوە زۆر بیکاتە پێویستیەکانی لەشی خۆی ئێمە کە باز سەرەتا ئاماژەت بۆ کە هەندێک پێیان وایە گۆشت بۆ پڕۆتئینات و ئەمانە زۆر پێویستە بخورێت بەڵام ئێمە کاتێک هەر خۆراکێک دەیخۆین ڕاستەوخۆ پڕۆی هەرچی تیاوی ڕاستەوخۆ ناچێتە لەشی تۆوە بۆی کە شوێنەکان هەڵیمژن بەڵکو ئەبێت لە سیستمی هەرزی تۆدا لە دەمەوە تا گەدە دەبێ هەرس بووبێ ئامادە بووبێ بۆی کە چێتە ناو ڕیخۆڵەکان لێ کارێکی جگە هەڵبمژرێت هەڵمژین لە ناو ڕیخۆڵەکاندا کە ئەنجام دەبێ پڕۆتین هەڵنامژرێت ڤیتامینات هەڵنامژرێت بەڵکو مەعجونێک لەم تێکەڵاوی کەلویا دروستکراوە هەڵدەمژرێت یعنی مەعجونێکی ئاوەکی کە دەبێتەوە بە خوێن خوێنە ئەم شتانە دەباتە شوێنەکانی لەشی تۆ کە هەر یەک لەوێ بەپێی ئەو شوێنەی کە پێویستی پێیەتی مادە خۆراکیەکەی خۆی لێ بەدەست دێنێ. ئەگەرچی لەبیرمان نەچێت لەشی مرۆڤ بە هین بە ئامێرێکی پرۆتین دروستکردن لە قەڵەم دراوە. یعنی بچمی ئێمە بچمێکە کە بە پرۆتین ئازگارەوە گۆش کراوە. هەر ناوێکی لێدەنی ئەنزیمی لە ناودەنی ڕژێن ناودەنی پرۆتین هەرچی ئەمانە جۆرێکن لە پرۆتینەکان. بەڵام ئەمە خۆراکی گۆشت یا پرۆتیندار نییە. کە پرۆتینی تۆ تەئمین ئەکات بەڵکو ئەو خۆراکەی کە بە لەشی تۆ سازگارە دەتوانێت پێویستەکانی لەشی تۆ تەئمین کە کە میوەکان باشترین خۆراکی لەشی ئێمەی مرۆڤە و کەمترین وزەشی دەوێت بۆ هەرس بوون ئەمەیان زۆر گرنگە هەر خۆراکیکی دیکە جیا لە میوەکان بچێتە ناو گەدەی ئێمەوە کاتێک و وزەیەکی زۆری دەوێت بۆ هەرس بوون کە ئەمە وزەی کە تۆ خواردوتە لە خۆیدا لە کاری دەکاتەوە ئللا میوە نەبێت میوە چونگە خۆش هەرزە بەشێکی ئێجگار زۆر لەو وزەی کە هەیەتی بۆ بۆ هەرزی خۆی بەکاری دێنێتەوە چارەکێ بۆ نیو سەعات لە گەدەی ئێمەدا دەمێنەوە دەستنەر خۆڵەکان یعنی زۆر زوو لە گەدە ئەچنە دەرەوە هیلاک ناکەن وزەیەکی زۆر باشت پێ ئەدەن میوەکان لە ئەساسیشدا چێکی زۆر گرنگتریان هەیە ئەتوانین بڵێن میوەکان تۆستەکێنی لەش ئەکەن تۆستەکێنی بەو مانایی کە هەموو ئەو خڵتە و پڵتانەی کە لە لەشدا لە ئەساس یعنی لە ئەنجامی متابلیزمی لەش یەک ئەو هەوا پیسەی هەڵی دەمژین ئەو ژاوە ژاوەی کە تووشی دەبین هەموو ئەمانە ناو لەشدا پاشەرۆ دروست دەکەن کە من ناوم ناوە سووت و میوە دەتوانێت میوە دەتوانێت گسکێک لەم خڵتە و شتە پاشەرۆیانە بدا کە لە لەشدا دروست کراون کەواتە پاکەرەوەکی زۆر باشە. و ڕێگایەکیشە بۆ بەدەستهێنانەوەی جارێکی دیکەی تەندروستی پاراستنی کاک تەندروستی. ناسر تۆ تێبینی و تێوڕاو چۆنە لەسەر ئەوەی کە مرۆڤ فرە خۆرە واتە هەموو جۆرەکان ڕوەک بێ میوە بێ گۆشت بێ جۆر بە جۆرە خواردنەکان ئەخوات بەڵام بەشێکیان تەنها پشت بە میوە ئەبەستن یاخود بە ڕوەک خۆری ئەبەستن تەنها ئەمانە بەسن ئەو مرۆڤانە پشت بە چ فەلسەفەیەک ئەبەستن تەنها پشت بەمانە ئەبەستێ؟ مێژووی ڕوەکخۆری یان میوەخۆری کە دووکیان دوو بە ئاستی باڵای سیستمی خۆراکین زۆر لە مێژە هەیە لەگەڵ بوونی مرۆڤدا لە ئارادایە چونکە لە بیرمان نەچێ کاتێ ئەڵین مرۆڤ دوا مەسافی خەلقەتی ئیلاهیە یا لە ڕووی تۆری پەرەسەندن و دوا قۆناغی پەرەسەندنی گیان لەبەرانە لەسەر زەوی ئەمە بەو مانایە کاتێ مرۆڤ دروست دەبێت لەسەر زەویدا پێکهاتەکان بۆ ژیانی ئەو ئامادەیە. ئێمە ناکرێت نە پەرەسەندن بۆ مانا قبوڵ کەین کە ئێمە دوا مەسافی پەرەسەندین بەڵام پێشتر شتەکانمان بۆ ئامادە نەبوو تا بگەینە ئێرە و نە ئەوەش کە لە ڕووی خلقەتی ئیلاهی ئێمە دوا قۆناغی خلقەتی ئیلاهی بین بەڵام بێینە سەر زەوی شتەکانمان بۆ ئامادە نەبێت بەڵکو لە دەرەوەی خۆمان یا لە شتی دیکەوە بێین پێداویستەکانی خۆمان ئامادەکەین مرۆڤی سەرەتایی ئامێری گۆشت خواردن و ئەمانەی نەبووە تا ئاگر دروست بوو بۆیە مێژوویەکی ئێجگار کۆن لەگەڵ بوونی مرۆڤی لەسەر زەویدا هەیە. بچمی مرۆڤ لە دەمودانیەوە تاوەکو سیستمی کردنە دەرەوە پێمان دەڵێ کە مرۆڤ نە گۆشت خۆرە نە فرە خۆرە بەڵکو میوە خۆرە. بە سەیرکە هەموو ئەو هەموو ئاژەڵانی کەڕوە خۆرن بە تایبەتوانی کە ڕۆکی سەر ئەرزی دەخۆن لەسەر دەست و پێ دەڕۆن دەمیان ڕوو بە عەرزە. بەڵکو ئەو ئاژەڵانەش کە لەسەر چوار دەست و پێش دەڕۆن ئەڵام ئەکبەر پەلی دارەکان دەخۆن هین بملیان بۆ درێژ بۆ بۆی کە ئەمیان بگاتە ئەوێ لە چوارچێوەی ئاژەڵەکاندا ئەگە مەیمونەکان سەیرکەین ئەوان میوەخۆرن زیاتر دەچنە سەر دوو قاچ ئێمە لەسەر دوو قاچ وەستاوین سیستمی دەستی ئێمە بۆ لێکردنەوەی میوەکان ئامادە کراوە بۆ چەمینەوە کەمتر ئامادە کراوە یعنی ئەو میوانەی کە بەدارەکانەوەن خۆراکی ئەسڵی ئێمن و هەموو پێکهاتەکانی لەشی ئێمەشی تێدایە ئەوانەی گۆشتخۆرن کەڵبیان هەیە سەیری دیانیان کەی شێر و بەبوو پرنگۆمانە کەڵبیان دوو دیان زۆر تیژ و ئەستوریان بۆ لێکردنەوەی ئەو گۆشتە و ئەوان بە فرێشی گۆشتەکە ئەخۆن پێست و ئێسک و هەر هەمووی پێکەوە کرۆژن. لە قسەکانی سەرتادا ئاماژەت بەوە کرد کە ئەو پاشەڕانەی لەناو جەستەی مرۆڤدا هەیە دەکرێت بە میوە خواردن بێتە دەرەوە. دەکرێت کەسێک بە تەنها پشت بە میوە بەستێت و گشت زیندە چالاکیەکانی ڕۆژانەی ئەنجام بدات لە هەمان کاتدا پرۆتین و ڤیتامینە جۆربەجۆر و مادە کانزایەکان بەدەست بێنێ؟ ئێمە لەو بوارەدا نموونەمان زۆرە لەو کەسانەی کە تەنها میوە خۆرن و هەموو کارەکانی ڕۆژانی خۆیان ئەنجام داوە و لەشیش هەموو ئەو کارلێکانی هەموو ئەو کارە پێویستانەی لەشی خۆی وەکو هین دابینکردنی پێداویستەکانی لەشی خۆی ئەنجام داوە کێشیان نەبووە نەک کێشیان نەبووە بەڵکو لە لەشێکی ناسازەوە گۆڕان بۆ لەشێکی ساز و لەش ساغ و تەندروست و وزەیەکی زۆرتر ئەم قسانی من دەیکەم لەسەر ئەساسی قسەی دەمی خەڵکی نییە ئەو پزیشکانەی کە لە بواری پزیشکیا کاریان کردو لە سیستمی پزیشکیا کاریان کرد بەڵام دواجار گەیشتون و ئەنجامی کە سیستمی باوی پزیشکی جوابدەرەوەی چارەسەری نەخۆشیەکان و پاراستنی لەشساغی نیە هاتوونە دەرەوە گەڕاون بە شوێن سوننەتە کۆنەکانی ناو سروشت کە ڕێگایەکی دیکە بدۆزنەوە ئەوان گەیشتون بۆ حاڵەتە هەر ئێستێ سیستمی خۆراکی سروشتی لە 1970ەکان بەم لاوە لە ئەمریکا و لە وڵاتی ئەوروپی دیکە کاری لەسەر دەکرێت لە ئێرانی پەنا خۆمانە دەیان ئەنجومەنی ئەنجومەن و ڕێکخراوی ڕووەخۆری و میوەخۆری هەیە هەموو ئەوانە پێمان دەڵێن نەخۆشە لاعیلاجەکان کە ئێسێ سیستمی باوی پزیشکی بە گیری خواردو بەدەستیانەوە لەم بوارەدا 90% یان چارەسەر بوون. کاڵێن سیستمی لەشساغی سروشتی تەنها میوەخۆری نییە، میوەخۆری یەکێک لە لە فاکتەرەکانە. لەو فاکتەرە وەرزش هەیە، هەناسەی قوڵ هەیە، خەوی دروست هەیە، دەروونی ئارام هەیە، تەئەمول هەیە، هەموو ئەمانە پێکەوە سیستمەکە دروست دەکەن. بەڵام کە باس لە خۆراک دەکەین، خۆراک یەکێک لەو شتانەی بەردەوام ئێمە لەگەڵیا بەرەوڕووین. بۆیە دەبێ باش بزانین دەبێ مە سیستمی خۆراکیەکەمان ڕێک کەینەوە ئەگەر میوە خۆریش نابین کە بە تاکید پێت بڵێم میوەکان یەک شتێ میوەکان ئێمە پێمان وایە تەنها سێو و پرتەقاڵەمانە میوەن لە سیستمی لەشساغی سروشتیدا گوێز و بایم و بندق و هەموو ئەو هەموو ئەمانەش بە میوە چەورەکان لە قەڵەم ئەدرێن ئەمانەش لە ناو سیستمی لەشساغی سروشتیدا و میوەخۆریدا بەکاردێن بەڵام بەڵام ڕێژەکەیان ویستم کەمترە. باسی جۆرەکانی میوە بکەین دەکرێت هەموو جۆرێک لە ڕۆژێکدا بخورێت یاخود ئەو میوە و ئەو جۆرانە کامانەن کە لە هەموو ڕۆژێکدا ئەبێ دووبارە بێتەوە؟ من پێت ناڵێم کامانە دووبارە بنەوانێ ئەو وەرزەی کە تیایت چی میوەیەکی تیا چەندرا ئەو میوانە بخۆ بۆ تۆ کەفافی حاڵی تۆوە دا وەرز پێمان ئەڵێ سروشت بە زمانی حاڵ پێت ئەڵێ ئەم وەرزە وەرزی ئەو میوانەیە کە ئاودارن. وەرزی ئەو میوانەیە کە هەر کە کردە ناو دەمت دەبێت ئاو دێتە گەدەتەوە و هیچ هیلاک نابێت لەشت چونگە لەشت تۆ لە دۆخی گەرمادا لە وەرزی گەرمادا پێویستی بە ئاوێکی زیاتر و ڤیتامینەکان زیاترە پێویستی بە پرۆتیناتی زیاتر و میوەڕقەکان نییە میوەکان کە زۆر ئاودانن لە بەهار و هاویندایە لە کۆتایی بەهاردا بەو لا وردە وردە میوەڕقەکان پێگا میوە چەورەکان پێکا وەکو بایەم و گوێز و تەنانەت هەنگوینیش ئەو شتانەی کە تۆزێک قورسن و هەرزیان تۆزێک قورسترە ئەڵێم تۆزێک چونکە تۆ کە گوێز و مۆز و ئەمانە دەخۆی لە جیاتی چارەک بۆ نیو سەعات نیو سەعات بۆ 45 بۆ سەعاتی پێچێ لە ناو گەدەدا مێنێتەوە ئەڕوا بەڵام میوەیە پێکاتی هەموو میوەکان تۆ توانی لە ڕۆژدا بیان خۆی بەڵام میوەکان نابێت تێکەڵاو بکرێن ئەگەر نەزانین کام میوە لەگەڵ کام میوەدا سازگارە نابێت پێکەوە بیان بەشێکیان زەڵاتەی میوە ئەخۆن. ئەبێ بزانن کام میوانە پێکەوە تێکەڵاو ئەکەن. بەتایبەت ئێستێ ئەوانەی کە بەدارەوە دەڕۆن لەگەڵ ئەوانەی سەر ئەرز دەڕۆن نابێت تێکەڵاو کرێن و بخورێن چونگە دوو حاڵت یعنی دوو کارلێکی جیاواز لە لەشدا دروست دەکەن واتە ئەمە جیاوازیەکەیانە بڵێ ئەبێ بە جیاواز یعنی لە ژەمی جیاوازدا بخورێ وەک ژەم دەبێ بخورێن ئێمە وەکو شەوچەرە نابێ بیخۆین لانیکەم لانیکەم کە مرۆڤی ئێمەی ئێستێ کە ڕاهاتووە بەو هەمە جۆر خۆریە لانیکەم دەبێ بەیانیانی تەنها میوەخۆری بێ ئەوەی کە پێمان دەڵێن بەیانیانە دەبێ قورسترین خۆراک بێ ئەمەیان بەڕای سیستمی لەشساغی خورشتی یەکێ لە نالەبارترین سیستمەکانە کە پێ دەڵێ بەیانیان دەبێ خۆراکی قورس بخۆی من پێ دەڵێم دەبێ باشترین خۆراک بخۆی و بەهێزترین خۆراک بخۆی نەک قورسترین خۆراک کە قورسترین خۆراکت خوارد لە جیاتی لەشی تۆ ئەو وزەی کە پێویستیەتی بۆ کارەکانی ناوخۆی و کارەکانی دەرەوە ئەنجامی بدا ناچارە سەرفی کا بۆ هەرسکردنی و خوانی تێت کردووە و هیلاکت کردووە هیلاکی دەکەی هەم مێشکت هەم لەشت هەموو ئەمانە هیلاک دەکەی بەڵام ئەگەر میوەت تێکرد چی باشترین خۆراکە، بەهێزترین خۆراکە، وزەبەخشترین خۆراکیشە، خێرا هەرس دەبێت، خێرا وزە پێ بەخشێ و هیلاک ناکا و لەشیشت پاکاتەوە. سوڕی بەیانانمان پێ وترێت سوڕی پاکسازی، کە میوە دەتوانێت ئەم سوڕی پاکسازی وەک خۆی بەڕێوە بەرێ. هەر خواردنێکی دیکە لە بەیانیانە جیا لە میوە بخورێ تەنها بار قورسێ بۆ سەر لەش و هیلاکت دەکا و بەرەو نەخۆشبوونت دەبا. ئەوانەی پێت ئەڵێ دەبێ هەموو شتێک لەسەر سفرەی بەیانیانی تۆ بێت دڵنیابن دڵنیابن تۆ بەرەو نەخۆشیە بن. ئەوانەی کە وەرزش ئەنجام ئەیەن دەکرێت تەنها پشت بە جۆرەکانی میوە بەستن؟ ئێمە زۆر وەرزشکاری عالەمیمان هەیە کە لە پلە باڵاکانی وەرزشیدان ڕۆخۆر و میوەخۆرن. ئێمە لە جوانمان هەیە مۆڕەخۆر و ڕۆخۆر و میوەخۆرە. بەڵێ بەڵێ ئەگەر سیستمی لەشی تۆ ڕاهات لەگەڵ ئەو خۆراکە سروشتیەی تۆ ئەگەر سروشتی بووینەوە با ئەوە بڵێین ئێمەی مرۆڤی ئەم سەردەمە لە سروشتی بوون دەرچووین هیچ شتێکمان سروشتی نییە بۆیە کە شتە سروشتەکان دەچێتە ناو لەشی تۆوە کارلێکێکی ئێمە پێمان وایە خراپ کارلێکێکی شفابەخشانە لە ناو لەشی تۆ دروست دەکات بۆ تووشێندی ئازار و مزاعفاتی سەتایی دەکات کەمانە پێیان کاردانەوەی شفابەخشی کاتێک لە ئەنجامی گۆڕینی سیستمەکەتدا لەشی تۆ ئیتر بە ماوەیەک کە خۆی لەش خۆی دیاریەکە گەیشتەوە ئاستی سروشتی خۆی بەڵێ میوەکان و ڕوەکەکان دەتوانن باش هەموو ئەو پێویستیانی لەشی تۆ دابین بکەن، ئەگە وەرزشکاری بیت وزەکەت زیاتر دەبێت، ماندوویت کەمتر دەبێت و تەقەڵوسی ماسولکەکانیشت کەمتر دەبن. گەر بێتو کەسێک خۆی میوە خۆر نەبێت لە هەمان کاتدا میوەکان بخوات کاتە چ کاتێک بە دروست دادەندرێت بۆ خواردنی میوە بەشێکیان پێش نانخواردنی بەیانی ئەخۆن یاخود لە نێو ژەمەکاندا لەگەڵ ژەمەکاندا دەیخۆن ئەمانە دروستە؟ عەرزم کردی بەیانیان تەنها ژەمی میوە خواردنە پێش نانخوانی بەیانیمان نییە لە سیستمی لەشساغی سروشتیدا ژەمی بەیانیانمان هەیە بەیانیان کەسە ئەگەر برسیت بوو ئەگە برسی نەبێت تەنها دوو پەرداخ ئاو دەخۆی هیچی کە ناخۆی تا برسیت ئەبێت هەر جۆرە میوەیەک لە بەیانیان بخورێ کێشەی نییە میوەی ئەو وەرزەی کە تیایت بەس ئی وەرزەکە ئەو وەرزەی کە تیایت و گەیی بێت و میوە شیرینەکانی ئەو وەرزانە زۆر گرنگترن بۆیە ئەو کاتە کە ئەڵستی سیستمی لەشی ئێمە لە سوڕی پاکسازیدایە ئەتو نابێ هیلاکی بکەیت دەبێ یارمەتی بدەیت بۆیە پاشەرانی کە لە لەشدا دروست بکرێتە دەرەوە کەواتە میوەکان باشترینی ئەو خۆراکانن و بە تەکیت پێ بڵم دەبێ ژەمی بەیانیانمان میوە بێ نەک پێشنانی بەیانی میوە بخۆین و هەر کاتێکی دیکەش لە ڕۆژدا کە ویستمان میوە بخۆین دەبێت گەدە حتمما بەتاڵ بێت چونکە ئەگەر بەتاڵ نەبێت لێرەدایە لێرەدایە من تاکید لەسەر قسەی ئەوان دەکەم کە دەڵێن شەکری میوە ژەهرە لێرەدا دەبێت بە ژەهر بۆ وەکو پێمان لە سەرەتای ئاماژەمان پێدا میوەکان زۆر بخیانن لە ناو گەدەدا چارەکی بۆ نیو ساعت دەخایەنن هەر خواردنێکی دیکە ماوەیەکی سەعات و نیو بۆ سێ سەعات لە گەدەدا ئەوێت کە تۆ میوەت بەسەر ئەمانەدا کردە ناو گەدەتەوە چی دروست دەبێت ڕێگریەک دروست دەبێت لەوەی کە میوەکان لە گەدەوە بچنە ڕیخۆڵەکان و ئەو پێویستیان لەش دابین بکەن چی دروست دەبێت چونگە چونگە شەکریشی تایە و چونگە شەکری میوەکانیش لە پلەیەکی بەرزتر. لە پلەیەکی 37 چل بۆ سەرەوە دەبنە یعنی ئەترشێن و کحول و ترشی دروست دەکەن ئا لەم حاڵەتەیا قسەی وانە کە دەڵێن شەکری میوە ژەهرە ڕاستە بەڵام لە ئەساسی نەزانین خۆری خۆمانەوە پێش میوە خواردن ئێمە شتمان خواردوە ڕێگریمان کردوە لەوەی کە میوەکان خۆش هەرزن خێرا دەڕۆن ڕێگریمان لێ کردوە بڕۆنە خوارەوە گەرمای لەشی لە ئەنجامی متابلیزمی ناو گەدەدا دروست دەبێ پلەی گەرماکە دەچێتە سەر ئەمەت بۆ دروست دەکا بەڵام ئەگەر بە گەدەی بەتاڵەوە میوە بخورێت قەتعیەن شەکری میوە نەک خراپ نییە بەڵکو یەکێک لە پێویستی حیاتیەکانی لەشی تۆیە دوای ئۆکسیژن کە هەناسەی قوڵەوە دابینەکا شەکری میوەکانە بە تایبەت بۆ کارەکانی مێشک. کاک ناسر کەم تا زۆر لە دەوروبەر گوێبیستی ئەوە بین کە بەشێکیان ئەڵێن بە خواردنی کاڵەک توشی ئاوسانی سک ئەبم ئەمە بە پێی بەرگری ئەو کەسە یاخود جەستەی ئەو کەسەیە یان ئەم کاڵەکە خۆی بوونی وایە؟ فارسەکان ئەڵێن خەربۆزە خۆر پای لەرزە شەممی نشینێت ئەو کەسەی کاڵک دەخوا ئەو کەسەی کاڵک دەخوا دەبێت لە پای ئەو شتانە شابۆسێ کە تووشێ بێ کاڵەک خێرا کارلێک دەکات لەگەڵ ئەو شتە خراپانەی ناو لەشی ئێمەی مرۆڤدایە. ئەگەر ئێمە سروشتی خۆر بین و کاڵەک بە تەنها بخۆین، کاڵەک و شووتی لەو میوانەن دەبێت هیچ شتێکی لەگەڵا نەخورێ، هیچ شتێکی دیکە. بە تەنیا بخورێن؟ هیچ شتێکی نابێت لەگەڵا بخورێ. کاڵەک بەجیا شووتیش هەر بەجیا بخورێ، نابێت شتێکی لەگەڵا بخورێ. و لەشی ئێمە چونگە وەکو سەرەتا ئاماژەم پێدا لە سروشتی دەرچووە و کاڵەک کارلێکێکی زۆر خێراکە بۆ پاکردنەوەی لەش تووشی حاڵەتانەمان ئەکا. ئەمە خەتای کاڵەکەکە نییە، خەتای ئێمەین کە سیستمی لەشمان تێکداوە. ئەو دەیهەوێت بگێڕێتەوە دۆخی ئاسایی خۆت، بەڵام بەو پێوانەی کە دۆخی لەشی ئێمە لە سروشتی دەرچووە، بەو پێوانەی میوەکان کارت تێکەن بۆی خێرا پاکت کەنەوە. بەڵێ. سەبارەت بە میوە لەگەڵ جیاوازیەک بکرێت لەگەڵ شەربەتی فرێشەکان، ئەو میوەی کە وەکو fresh ئەکرێت بە شەربەت هەمان سوود و ئیسفادەی ئەبێت؟ میوەکان پێکهاتوون لە هەموو ئەو شتانەی تیایەتی لەگەڵ ڕیشاڵی میوەکاندا. ڕیشاڵی میوەکان لەگەڵ ئەوەی کە کە بەهای خۆراکیان کەمە، بەڵام یەکێک لە مادە پێویستیەکانن بۆ ئەوەی جوڵەی ڕیخۆڵەوە کار بکەن. یعنی بەبێ ڕیشاڵی میوە ڕیخۆڵەکان کار ناکەن بۆی پاشەرۆکەی باش بکاتە دەرەوانی. بۆیە ئەگەر بکرێ ئێمەمانان میوەکان وەک خۆیان بخۆین بە هەموو پێکهاتەکانیەوە. شەربەتی fresh ی میوە ناڵێم خراپە، بەڵام هەر کەسێک گەی بە شەربەتی fresh ی میوەش بخوات نابێت لە پێنج دەقە بۆ چارەکێ زیاتر میوەکە بمێنێتەوە ئاوی میوەکە واتە ئەو گوشراوەی کە گیراوە چونگە ئەگە سەیر کەین میوەکان هەموو بە پێست ئاوە داپۆشراون پێستەکانیشیان وان کە هەوا ناچێتە ناویانەوە یعنی ئۆکسیداسیۆن نیە ئەو کارلێکی هەوا لەگەڵ مادەکانی ناوە دروست نابێت کە تۆ ئاوەکەت گرت ئاوەکەت گرت ئەو هێڵی بەرگریت بۆ تێکەڵاو بوونی هەوا لەگەڵ میوەکەدا لەبەین بردووە کەواتە خێرا کارلێکی ئۆکسیژن لەگەڵ مادە لەگەڵ مادە ژیانیەکانی ناو ئەو ئاوە میوەدا تێکەڵاو دەبێ و لە جیاتەوەی سوودت پێ بگەیەنێ تەنها تامت پێگەیەنێ و خراپە بۆ بۆ تەندروستی ئێمە کەواتە ئێمە وا باشترە میوەکان خۆیان بخۆین نەک شەربەتەکان و ڕێژەیەکی زۆرتریشت ئەوێ لە ئاوی میوە تا میوەکان کەی خۆی لەگەل لیکی دەمیشدا باش تێکەڵاو نابێت شەربەتی میوە کە بڵام تۆ کە میوە دەخۆی دەبێ باش بیجووی لەگەل لیکاوی دەم تا تێکەڵاو بێت چونکە پرۆسەی هەرس لێوە دروست دەبێت هینەکە دەست پێ ئەکا. لە قسەکانتا ئەوەم بۆ دروست بوو کە ئەو بەرگەی لە دەرەوەی میوەکەدایە توێکڵەکەی تا چەند گرنگە توێکڵەکە بخورێت بەشێکیان کە میوەکە ئەخۆن توێکڵەکەی پاک ئەکەن بەس ناوەکەی ئەخۆن. زۆر بەداخەوە ئێستێ بە حوکمی ئەو تەکنەلۆژیای هاتۆتە ئاراوە بۆ بەرهەمهێنانی میوەکان دەرمانی کیمیایی و سەماد و زۆری شتی زۆر پیاکەن جار بەتایبەت میوە عەرزیەکان ئەوەندەی دەرمان پیاکەن کە تۆ سەیر کە پێستی خەیار کە لێکەیتەوە توێژاڵێکی سپی بە دەوریەتی لە نێوان پێست و گۆشتەکەیە کەەوە نیشانەی ئەو هۆرمون و ئەو سەماد و دەرمانانی کە پێت داوە چۆتە ناوی خۆی گرتووە لەم حاڵەتەیە ئەگەر بڕیارە میوە ئەو ئەو یعنی ئەو بەروبوومانە خۆین کە دەرمانی کیمیان زۆر پێوە دەبێت پێستەکانیان لێکەینەوە بەڵام ئەگەر بە سروشتی گۆشت کراون بەشێکی زۆری میوەکان کە پێستەکانیان چەسپاوە بە گۆشتەکانی و پێویست ناکات لێکرێتەوە بەڵام تۆ پرتەقاڵ ناتوانانی پێستەکەی بخۆی جۆرە میوەکانی تر بێ سێو بێ سێو دەکرێت خۆی بخۆی هەرمێ دەکرێت بە پێستەکە بخۆی بەڵام پاک بکرێتەوانێ ئەگەر بەڵام ئەگەر میوەی دەشتە و دەرمانی پیانەکراوە میوەکە بێشۆرنەوە من دەڵێم بیخۆن بۆ ڤیتامین بێ twelve یشت باشە ڤیتامین B twelve یش دابین دەکات بەڵام ئەگەر دەرمانی پیانەکرابێت نەگەوەی دەرمانیان پێکراوی بچێت بۆ بیخۆن تووشی نەخۆشیان بکەن نا ئەو میوانی کە دەرمانیشیان زۆر پێکراوە بۆ ئەوەی کە مادە کیمیاکانیان بێتە دەرەوە حاڵەتی دیکەمانێ بۆ ئەوە سەتڵێکی ئاو بێنن حەجم و قەبارەکەی لەو میوە زۆرتر بێ کە تێیەکەی دوسێ سەعات لە ناو خود ئینەکە دایبنێن ئاوەکەیە چونگە فشاری ئاوەکە زیاتر لە فشاری ئاوی ناو میوەکە ئەو سەماد و ژەهرانی کە لە ناو میوەکەدان ڕایکێشێتە دەرەوە باشتر ئەکرێ ئێمە سوودی لێ وەربگرین. زۆر سپاس بۆ کاک ناسر عومەر وەرگێڕ و شارەزا لە ستەمی لەشساغ تەندروستی سپاس بۆ زانیارەکانت کە ئەمڕۆ لە ستۆدیۆ ئامادە بووی. هیوادارم سوودێکمان گەیاندبێ. سپاس بۆ تۆ. بێگومان لەگەڵتان بەردەوام دەبین بەڵام وچانێک و ئەگەڕێینەوە.